السلام عليكم، قوتابی خوشی سکانی پولیک هیوادارم هەموو لایەکتان ساغ و سلامەت و تەندروست باش بن. لە پەروەردەی ئیسلامی گەیشتینە سوورەتی فاتحه. کاتێکە لە قوتابخانە گوتمە تاوەکو ئایەتی سێ واجبتان بێ لەبەری بکەن، بەڵام ئەمڕۆ دووبارە لە سەرەتاوە دەست پێ دەکەمەوە. هەر وەکو هەموو ڕۆژەکانی دیکە لە سەرەتای وانەکاندا بنچینەکانی ئیسلام و بنچینەی باوەڕمان پێداچوونەوەمان دەکرد. گوتمان بنچینەکانی ئیسلام ئێمە لە سەرچی ئیسلام دەبین. یەکەم بنچینەی ئیسلام شەهادەیە. شەهادە چ بوو؟ گوتمان ئەشهەدو ئەن لا ئیلاها ئیلا الله و ئەشهەدو ئەن محەممەدەن ڕەسوول الله. واتای چیە؟ واتا من گەواهی دەدەم کە خودا تاک و تەنهایە و گەواهیش دەدەم کە محەممەد پێغەمبەری خودایە. ئەوە یەکەم بنچینەی ئیسلام بوو. دووەم بنچینەی ئیسلام چ بوو؟ نوێشکردن. سێم بنچینەی ئیسلام زەکاتدان. واتە پێویستی ئێمە لەسەرمان کە نوێژەکانمان لە کاتی خۆیدا بکەین و ساڵانە زەکاتیش بدەین. چوارەم بنچینەکە ئێمە لەسەری ئیسلام بووین ڕۆژووگرتنی مانگی ڕەمەزان. گوتمان پێویستی ئێمە لە مانگی ڕەمەزاندا بە ڕۆژوو بین و هەموو موسڵمانان لە مانگی ڕەمەزاندا بە ڕۆژوو دەبن. پێنجەم حەجکردنی زیارەتکردنی ماڵی خودا بۆ ئەو مرۆڤەی کە توانای هەیە. واتە هەموو مرۆڤێک لەسەری نیە کە فەرز بێ لەسەری بچێ بۆ حەج. نەخێر، ئەو کەسانەی کە توانایان هەیە ئەوە پێنج بنچینەکەی ئیسلام بوو. گوتمان یەکەم شەهادەیە کە هەموو ڕۆژەیەک دەمانگوتەوە. دووەمیش نوێژکردن کە لەسەر هەموو موسڵمانێک پێویستە ڕۆژانە پێنج فەرز بکەم. سێیەم زەکاتدان. چوارەم ڕۆژوگرتنی مانگی ڕەمەزان. پێنجەم حەجکردنی ماڵی خودا بوو. ئەوە بنچینەکانی ئیسلام بوو. ئای بنچینەکانی باوەڕ چ بوو کە پێویستە ئێمە باوەڕمان پێ هەبێ؟ یەکەم بنچینەی باوەڕ باوەڕهێنان بوو بە خوای گەورە. واتە پێویستە پێش ئەوەی کە باوەڕ بە هەر شتێک بێنین، پێویستە باوەڕمان بە خوای گەورە هەبێ، هەر ئەو تاک و تەنهایە و ساحێب دەسەڵاتە. باوەڕهێنان بە خوای گەورە، باوەڕبوون بە فریشتەکان کە ئیشان لایەن خوای گەورە و بۆ ئێمە دەنێردێ. سێیەم باوەڕبوون بە پێغەمبەرەکان، ئەویش کە خوای گەورە بۆ ئێمە نارتە تاوەکو لە هەر هۆزێک کە لەسەری موسڵمان بن، لەسەر دەستی ئەو پێغەمبەرە. چوارەم باوەڕبوون بە کتێبە ئاسمانیەکان. واتە کتێبە ئاسمانیەکان گوتمان چەند کتێبێکی ئاسمانیمان هەیە. ئەو کتێبێکی ئێمە لەسەری موسڵمانین کتێبی قورئان بوو کە ڕێنماییمان دەکا بۆ سەر ڕێگەی ڕاست و پێویستە ئێمە پەیڕەوی ڕێنماییەکانی قورئان بین. پێنجەم باوەڕبوون بە ڕۆژی ئەفۆن. چوارەم باوەڕبوون بوو بە کتێبە ئاسمانیەکان. پێنجەم باوەڕبوون بە ڕۆژی دوایی. هەروەها باوەڕبوون بە قەزا و قەدەر. واتە پێویستە ئێمە باوەڕمان بە ڕۆژی دوایی هەبێ، ڕۆژێک دێ کە دنیا کۆتایی دێ. هەروەها باوەڕشمان بە قەزا و قەدەر هەبێ. قوتابی خۆشەویستەکان، ئەمڕۆ سوورەتی فاتحه دەخوێنین. هەروەک گوتمان سوورەتی فاتحه لە دەستپێکی قورئانە و لە هەموو نوێژێکیشدا دەخوێندرێ، چونکە سوپاسی خوای گەورە دەکرێ کاتێک کە مرۆڤ لە نوێژەکاندا بەرامبەر خوای گەورە دەوەستێت و سوپاسی خوای گەورە دەکات و کە ڕێنشاندانمان بێ بۆ ڕێگەی ڕاست. هەروەها گوتم پێویستە لەسەرتان ئێوەش خۆتان ماندوو بکەن لەسەر ئەوەی کە قورئان بخوێن و خۆتان فێرە خوێندنەوەی قورئان بکەن. و لەسەرەتادا دەبێت فێری سوورەتی فاتحه ببین، پاشان سوورەتەکانی دیکە دەست پێ دەکەین. دوای سوورەتی فاتحه سوورەتی ئیخلاس دەخوێنین ئینشاءەڵڵاه. سوورەتی فاتحه لەسەرتا بۆتان دەخوێنمەوە. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. بناوي خواي قورة تسبيدكين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا صراط المستقيم. اهدنا صراط المستقيم. صراط الذين أنعمت. اهدنا صراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. دوباردة كموا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
إياك نعبد وإياك نستعين، اهدنا صراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. کتابی خوشایستەکان گوتمان قورآن برنامه جیانە هەر وەک دەزانن یەکەم ئایەت کە دابەزی بۆ پێغەمبەری ئێمە محەممەد سەڵی الله عەلیه وەسەلەم دابەزی لەکوێ بوو؟ لە ئەشکەوتی حەرا بوو، کاتێک کە خوای گەورە چەندین جار داوای کە ئەو ئایەتی بۆ پێغەمبەر سەڵی الله عەلیه وەسەلەم نارد، و چەند جارێک داوای لێ کرد بخوێنە. ئەو گوتی من خوێندەوار نیم. چەند جارێک داوای لێ کرد تاوەکو ئەو دەستی بە خوێندن کرد، و جا گوتی بسم الله الرحمن الرحیم، اقرأ باسم ربك الذي خلق. او آيات بو يكم آيات بو كخواي قوربو پیغمبر صلى الله عليه وسلم نار لا اشكوتي حرا. امرو سورة فاتحة مع خويند هوا دارم همو لاكتان سودمند بو بن تاواني كديك بخواي قوربتان دس بيرم ان شاء الله بو در سداهاتو سورة اخلاص دخوينين وداواتان لدى كم كا او سورة لمال لبر بكن لا خوتان قرز مكان سنك زور زور آسانا بتنزار خويند نوا فير دبنو هر وها داو يارمتي لدى كباوكتان بكن او کنی زانی بخوینته، یا خو سنزاری ویدیو کلی داتو تا او کو فیری خوینه ودبن. ان شاء الله هم لایک سودمند بن بخوای گورتان دسپیرم خواتان لګل.